ئەوە لەگە دکتۆرە بەیانینە، ئەو ئافرەتەیە منداڵی نەبووە، تەمەشا چیسێکی گەورەی هەیە. ئەها ئەوە هێلکەدانی لای ڕاستێکی، ئەوە هێلکەدانەکەیتی، تەمەشاکە ئەوەش ئەو چیسە گەورەی هەیە، تەمەشاکە ئەو چیسەیە کو سوڕایتەوە، ئەوە ڕێڕەوی tube ەکەیتی، یعنی ئەوە دەبی separation بکرێتن. ئەو حالا ئەوە ئەو لێ دەکەینەوە وردە وردە ئەو شێوەیە، ئەوجا لێ دەکەینەوە چیسەکەی دەردێنین. هاتەمەش ئەو هێلکەدانەکەیتی، ئەوەش چیسەکەیتی. باشە، ئەوە ئێستاکە هەموو لێ دەکەین ئینشاءڵڵا بە جوانی لێ دەکەینەوە. ئێستا ئەوە چیسەکەیە، تەمەشاکە ئەوە هێلکەدانەکەیە. دێن چ دەکەین؟ دێین ئەوەی تەمەشاکە، ئەها ئەو دەبینی ئەوێ چیسەکەی، ئەو هێلکەدانەکەیتی. ئا خۆشەویستان، ئەو چیسەی دیتان، ئەو چیسە گەورەیە هێلکەدانەکەیمان کردەوە. ئەها تەمەشا ئەو هێلکەدانەکەشمان سەلامەتە. ئەوە من ئەوە منداری نەبووە، ئەوە ڕێڕەوەکەیتی، ئەوە هێلکەدانەکەیتی. باشە، بە سەلامەتی ئەوە لێمان کردەوە. ئەوە هاتبووە سەر ئەو چیسە گەورەی ئەوێ. ئەوە بە جوانی بە خاوێنی ئەو ئیشەمان لە بۆی کرد. تەمەشا ئەوە ئیش جوان لە مێرەبانی چیسەکەمان لە چێندەر ئەوەتانە چیسەکە. ئەها ئەوە لێمان کردەوە. باشە، ئەها تەمەشا ئەوە ئەو چیسە گەورەی دەبینین، ئەو چیسە گەورەیە ئەوە لەسەر هێلکەدانەکەی بوو، ئەو لێمان کردەوە. ئەها دەبینین ئەو ئێستاکە بە ئوسلوبێکی دەری بینین تەواو. ئەها دەبینین ئەوە هەموو چیسەکەی ئەو لە هێلکەدانەکەی بوویتەوە. حەزەکەی دێمە سەر زەرجی، ئەوجا دەری بینین. ئەوە چێنچی زەرداویە. ئەو ئێستا کە وردە وردە کونی دەکەین و ئاوەکەی ڕادەکێشین و بە کونێک کچکە دەری دێنین. ئەوە چیسەکەی گرتیتمان، ئەوە لە ناو زیجی دەیسوڕێنینەوە. ها ئەوە چیسێکی گەورە بوو، دەهێنێ بخانە بۆی بە جوانی دەری بینین. ئەوە ئەوە جێی دەرینانەکەیتی، ئەوەش چیسەکەیە. ئەو جێ ئێستا کە دێین ئەو چیسەی کونێکی لێ دەکەین، چکەی دەکەینەوە، چونکە ئەمە نامانەوێت زیجی نەخۆشی. Okay، بە ئامێرێکی تر چ دەکەین؟ کونی دەکەین. کا بکەین، کا بکەین. ئەها ئەو ئێستا کە ڕای دەکێشین، تەمەشا. ئەها ئەو ئەم کونم کرد، دکتۆرە بەیانیش ڕا دەکێشیتن. ئەوە ئێستا دەستە ناوی. یاڵا ئەها تەمەشا، بڕۆ ژۆرێ، بڕۆ ژۆرێ، بڕۆ ژۆرێ. ئەها تەمەشاکە بزان دەکەن. دیتە کوفشمان کردەوە. ئەوجا ئەها بزانە کچکەمان کردەوە، کچکەمان کردەوە، ئەو چیسە گەورەمان چ کردەوە. ئەوجا ئێستاکە هینامان ناوە کونەی، ئەوجا دێن سەر بەسەر ڕای دەکێشین. ئەو حالە ئەو حالە وردە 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 ئەو حالە ڕای دەکێشین، ئەوجا دەری دەینین. ئەها ئەوەتە دەرمان هێنا، ئەوە چیسەکەمان دێنێ، ئەوە پێی دەرێ ئیش جوانی لە مێرەبانی. ئێستا ئەوە وەچی ئەوە لیمان لێ کردەوە، ئەوە ڕەحمەکەیتی، ئەو هێلکەدانی چەپەی، هێلکەدانی چەپەی دانیشتیتەوە، هێلکەدانی ڕاستی دانیشتیتەوە بە جوانی. ئەها تەمەشاکە لە جێی خۆی بە ئاقری دانیشتیتەوە. تەمەشا ئەوە هی لای چەپە و ڕاستی هەردووکی دانیشتیتەوە و تەواو. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.